پێگەیەکی عراقی ڕایگەیاند مەسروور بارزانی رازی بووە بە ڕادەستکردنی نەوت بە بەغدا. مەسروور بارزانی سەرۆکوەزیران رازی بووە بە ڕادەستکردنی نەوتی هەرێمی کوردستان بە حکومەتی فیدرالی و بە دیاریکراوی کۆمپانیای سۆمۆ. پێگەی بەغدا دەلێوم بڵاوی کردوەتەوە. ڕەجەب تەیب ئەردۆغان لە ئاسەردانەکەی ئەم دوای مەسروور بارزانی بۆ ئەنقەرە پێی ڕاگەیاندووە ئەنقەرە لەگەڵ بەغدا نەبێ مامەڵە ناکات. ئەوەش لە چوارچێوەی ئەجەندای سەردانەکەی ئەبێ بۆ عێراق ڕۆژی 25 ئەم مانگە. بڕیارە ڕەجەب تەیب ئەردۆغان سەر کۆماری تورکیا لە چوارچێوەی سەردانەکەی بۆ عێراق سەردانی هەولێریش بکات. پێشتر سەرچاوەیەکی پارتی دیموکراتی کوردستان ئاشکرای کردووە ڕەجەب تەیب ئەردۆغان بەم نزیکانە سەردانی عێراقەکە بۆ تاوتوێی دۆسیەی دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان. بەهۆی ئەوەی هاوڵاتیانی هەرێمی کوردستان تووشی باڕوخانی متمانەبوون بەرامبەر بە حکومەتی هەرێمی کوردستان، چونکە لە ساڵی 2014 خۆی نەوتەفرۆشێ، بەڵام بە دیاریکراوی پارەیەک ناخاتە سەر حسابی وەزارەتی دارایی تا بەشی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان بکات. و لە ساڵی 2014 تا ئێستا با قسەی خۆیان 30 ملیارد دۆلاریش قەرزدار بوون. ئەمە لە کاتێکایە با پێی سەرچاوەکان حکومەتی هەرێمی کوردستان مانگانە لەوە زۆرتری دەستکەوتووە کە بیداتە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان. بەڵام دیار نییە پارەکەی چۆن خەرج کردووە و چەندی دەستکەوتووە و لاکوێی داناوە، چونکە هەرێمی کوردستانی عێراق خاوەنی بودجە نییە. تاوەکو خەڵک بزانێ هەرێم چەنی دەسەکەوێ و چۆن خەرجێکا و چی لێیەکە. بۆیە گومانەکان لە سەر سەرکردایەتی سیاسی و حکومەتە یەک لە دواییەکەکانی هەرێمی کوردستان چڕ بوونەتەوە کە گەندەڵیان کردبێت. ئەمەش لە ساڵی 2021 ڕەنگدانەوەی لە سەر هاوڵاتیانی هەرێمی کوردستان دەرکەوتو نەچوو نابەردەم سنووقەکانی دەنگدان بۆ ئەوەی دەنگ بە نوێنەرانی هەرێمی کوردستان بدەن و بیاننێرن بۆ بەغدا تاوکو لەوێ نوێنەرایەتیان بکەن. باپێ ئاماژەکان لە سەدا 70% خەڵک متمانەی بە یەکێتی و پارتی نەما و نەچوونەتە سەر سنووقی دەنگدان. یەکێتی و پارتیش کە بڕیار بوو ساڵی 2022 هەڵبژاردن ئەنجام بدەن نەیان وێرا و کوردستانیان لەبەر بەرژەوەندی خۆیان وێران کردو. دواتریش هێزا نێودەوڵەتیەکان لە ڕێگەی دادگا و دادگای فیدرالی عێراقەوە سزای هەرێمی کوردستانە دا وردە وردە خاموش و بچووکی کاتەوە.